بۆ ڕاگررتنی بڕیارەکە ڕێگەی زۆریان گردابەر ئەنجامی نەبوو. بایکۆتی هەڵبژاردن دوایەمین هەڵوێستیان بوو دژی بڕیارەکەی دادگای فیدراڵی. لایەنە سیاسیەکانی کلدان سریان ئاشووری و ئەرمان پێکەوە ئەو بڕیارەیاندا. ئەوە بە هەڵەیەکی مێژووی یەکێتی دەزانن لە پێناو چەند دەستکەوتێکی سیاسی. هۆکاری بایکۆتەکەیان بۆ ئەوە بووە نەچنە ژێرباری بڕیارەکەی دادگای فیدراڵی. داواژ لەسەر جەم لایەنە سیاسیەکانی دیکەی کریستیان دەکەن هەمان بڕیار بدەن. بەشداریمان لە ئەنتیخاباتی کوردستان کەواتە ئەمە شەریعەتی دەدەین بە مەحکەمەی ئیتیحادی کە بڕیارەکەی تەواوە ئەمە بە بڕیارەکەی ڕازین. ئەمە لێرەوە لە قەناتین گۆ دەلێن ئەمە بەو بڕیارە ڕازی نین. لۆیە بایکۆتمان کردی. حەزمان لێیە ئەوانش لەگەر ما کە کو ئەو هەوڵەماندا ئەمانش هەولی خۆیان بدەن بە مقاطعەکردن کە بەشداری نەکەن لە انتیخاباتی. ئەوەش کۆبوونەوەی لایەنە سیاسیەکانی پێکهاتەی تورکمانە. گفتوگۆی دوایەمین هەڵوێستیان دەکەن گەشتنەتە ئەو بڕیارەی بایکۆتی هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان بکەن. بڕیارەکەی دادگای فیدراڵی بە پێچەوانەی بنەماکانی دەستور و یاسا دەزانن. ئەوان هەتا ئەو کاتەی بە بڕیارەکەی دادگای فیدراڵی هەڵبژاردن ئەنجام بدرێت بایکۆتی دەکەن. بڕیارەکەش بە لێدان لە پێکەوە ژیان یەرێمی کوردستان دەزانن. ئەو زوڵمەی دادگایە کە بڕیاری دەرکرد بەرامبەر بە ملەتەکەمان بە جددی ئەوە ناعەدالەتێکە ناحەقیەکە و وای کرد کە ئێمە وەکو لایەن و پارتە سیاسەکانی تورکمان بایکۆتی هەڵبژاردنەکانی خولی شەشەمی هەرێمی کوردستان بکەین. دواجار بڕیارەکەی دادگای فیدراڵی پێکهاتەکانی تورکمان و کریستیان و ئەرمەنەکانی ناچار کرد بایکۆتی هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان بکەن. ئەم بڕیارەیان لە ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتی و کونسوڵ و نوێنەری وڵاتان چاوەڕوان دەکرێت هەڵوێستێکی توندی بەدوادا بێت. لەبەرەوەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەبێ پێکهاتەکان کاریگەری دەبێت لەسەر کۆمەڵگەی نێودەوڵەتی دژی بڕیارەکەی دادگای فیدراڵی. خۆشبە ساڵق کوردستان 24 هەولێر.